میواندارێتی سێ کەسی بەتوانا و سەرکەوتوومان کردووە لە بواری وەرزشی تایکواندۆ کە بەشداریان کردووە لە پاڵەوانێتییەکە لە بەغداد بەڕێوەچووە و ئەمان توانیویانە بە مەدالیاکانیان وا بکەن کە بیسەلمێنن لە کوردستانی خۆمان تا چەند وزەیەکی جوان لە بواری وەرزشا هەیە کە ئەبێ کاری لەسەر بکرێت جا ئەم سێ ئازیزە کە لەلای ئێمە لێرە ئامادەبوون توانیویانە مەجالی ئەوەیان بۆ بەدەست بهێنرێت کە بەشداری بکەن ئیشەڵا لە پاڵەوانەتیەکانی داهاتووی عێراق بەتایبەت دوانیان کە توانیانە مەدالیای ئاڵتون بەدەست بێنن یان بوون بە پلەی یەکەم و بۆ ئەوەی کە زیاتر لەسەر پاڵەوانەتیەکە و گرنگیەکەی و ڕکابەرەکانیان و ئەوەی کە ئیشەڵا ئەمان چۆن ڕاهێنانەکان ئەنجام بدەن بۆی کە بتوان لە پاڵەوانەتیەکانی دەرەوەی عێراق بەشداری بکەن ئەڕۆینە لای خۆیان کە هەریەک لە بەڕێزان چیا عوسمان، ئارمەند مەریوان و دالیا عومەرمان لەگەڵایە لەگەڵ ئەوەی کە زۆر بەخێراتنیان ئەکەین زۆر زۆر بەخێر بێن سەرکەوتوو بن بەیانیتان باش. پیرۆزبایشتان لێکەین دەستان خۆش بەخێر بێ و بێن پیرۆزیشە سپاس ئیشەڵا بۆ هەر ئامادە بەردەوام بوونتان. بن جا ئەمە چیا گیان با چیا و بێینە لای تۆ دالیا دالیا دالیا. ئەمە دووەم جاریانە کە یەنەوە بۆ وتیان ستۆدیۆ سێیەم جار سێیەمیش جارە یەخوا هەر هەموو جارێکیش سەرکەوتوو پێم وتوو وتومە چاوەڕێکەین کە توانین باشتر و باشترین بەدەست بێنین سوپا بۆیە هەر چاوەڕێی دەستان خۆش بێت زیاتریشتان سپاس دەکەین. سپاس بۆ چیا ئامادەبوونتان. گیان بەخێر بێی مەدالیای ئاڵتونت بەدەست هێناوە و پلەی یەکەم باسێکی پاڵەوانێتیەکەمان بۆ بکە و ڕکابەرەکانت و ئاستی پاڵەوانێتیەکە. بەڵێ سەرەتا سوپاس دەستخۆشی ئێوە کەم سپاس بەخێر دەستخۆشی لە بێن. کەناڵی کوردسات ئەکەم کە بەخێر سێیەم بێی. جارە توانیمانە بێینە شاشە جوانەکەی ئێوە دەرکەوین من چیام یاریزانی تایکواندۆی سلێمانیم لە خانەی تایکواندۆی سلێمانی ماوەی دوو هەفتە زیاتر تەمرینم کرد هەموو ڕۆژێک لە سەعات سێ تا دەی شەو دەستخۆشی لە مامۆستا شوانەکەم کە ماندوو بوو لەگەڵمانە ئێمە توانیمان بەشداری لە پاڵەوانێتی ئێراق بکەین ئەمێ دەستخۆشی لە یانی وەرزشی چەمچەماڵ بکەین کە ئێمە هەر جارە بۆ یانەیەک یاری ئەکەین هەروەها دەستخۆشی لە کۆمپانیای بلاک پۆڵ بکەم کە سپۆنسەری ئێمە بوو لەوێ ئێمە توانیمان لەوێ بەشدار بین سوپاس بۆ خوا توانیمان بیسەلمێنین کە سلێمانی چەند بەتوانایە ئێمە توانیمان من و دالیا خان یەکەم بین پلەی یەکەم بەدەست بێنین من وە خۆم لە کێشی 55 توانیمان پلەی یەکەم بەدەست بێنم لە چەند کۆی دوو یاری یاری ئەنجامت داوە تۆ چەند یاریت هەبوو؟ من دوو یاریم هەبوو لە دوو کۆی یاری دوو یاری توانیم پلەی یەکەم بەدەست بێنم. هەر دەستت خۆش سەرکەوت بێ سپاس. ئەمەش بڕوانامەکەیەتی ئەگەر هاوکارانم پیشان بەنی چیا بە هیوای سەرکەوتن بە زۆر هیوای ئەوەی کە سپاس. بتوانیت زیاتر ئاستی باش و باشتر بەدەست بێنیت سپاس بۆ تۆ ئەچینە لای کاکە ئارمەند کاکە ئارمەند مەریوان زۆر زۆر بەخێر بێیت بەخێر تۆ بێی. باشیت بەڵێ. تەمەنت چەنە ئارمەند؟ من سیانزە ساڵ. سیانزە ساڵ چەند چەند ساڵە خەریکی ئەم من وەرزشەی؟ حەوت ساڵ. پێنج ساڵە؟ حەوت. حەوت ساڵە. بەڵێ. خۆت حەزت لێی بوو یان چویتە خولێکەوە ئینجا دواتر بەردەوام بووی لەگەڵیا چۆن بوو وەڵا بۆمان خۆم باس حەزم بکە. لێ بوو. خۆت حەزت لێ بوو. بەڵێ. چویتە کوێ سەرەتا؟ من لای مامۆستا شوان تەمرینم ئەکرد. باشە بەردەوام بووی لەگەڵ تەمرین بەڵێ. کردنەکە؟ خوێندکاریشیت؟ بەڵێ. کاتەکانت جیا کردبووەوە چ کاتێ بۆ وەرزش کردن و چ کاتێ بۆ خوێندنەکە و؟ بەڵێ. زۆر باشە. دڵخۆش بووی کە بەشدار بووی لەم پاڵەوانێتیە؟ بەڵێ. ئاستی دووەمە بەدەست هێناوە. دەست خۆش بێت زۆر زۆر بەخێر بێیت. ئارمەن پێمان بڵێ لە ماڵەوە خوشک و برای دیکەشت هەیە هەر بەڵێ. لە تایکواندۆ کە نا لە لەگەڵیان. تایکاندۆ نیم بەس لە ماڵەوەمە. ئەها ئەو لە چ یاریەکە؟ وەڵا ئەوان لە یانۆشن نین. ئەها چون زۆر جار ئەو کەسانەی لە ماڵەوە سەرکۆ ئەگەر ئەبینین لە یەکێک لە وەرزشەکانی هونەری بەرگریە ئەوان چالاکن چون ئەم وەرزشانە زۆر جوڵەی تیایە و زۆر جار ئەبێ بەرامبەرێکیشە هەبێ لەگەڵی ڕاهێنان بکەین ئیتر لە ماڵەوە لەگەڵ خوشک و برا دەست دەکەن بە ڕاهێنان کردن ئەتر نازانم ماڵی ئێوە چۆنە چی ئەکەی لە ماڵەوە ڕاهێنان ئەکەی؟ نا وەڵا. دەی وەڵاهی تۆ ماشەڵڵاو لێ بێ سەحەر کەسێکی ئەوە با ژیر. سەیری کەین لە ئێستا بینین لە دیمەنەکان ئەمە ئارمەندە ئارمەند تۆ زۆر نەهاتۆتە پێشەوە سوورەکەیان تۆ یان شینەکەی جلوبەرگەکان؟ سوورەکەیانم. سوورەکەیان تۆی باشە سوورەکەیان تۆی. هەموو ئەو جلوبەرگ و پێداویستیانەی کە بۆ ئەم وەرزشە بۆ خۆپارێزی هەموویان بۆ دابین کردبوون؟ بەڵێ. چەند یاری و ئەنجام ما؟ من چوار. چوار یاری دووەم بووی لە چوار بەڵێ. یاریمەکە دەی دەستت خۆش بێت. قورعەکان بە پێی شانسی کەسەکانە وایە ئەوەی کە بۆ نمونە وەکو چیا دوان بێت یان زیاتر بێ وەکو دان باشە با بێینە لای تۆ دالیا گیان پیرۆز بێ زۆر بەخێر بێی زۆر سوپاس. تۆ باسێکی خۆتمان بۆ بکە لە کێیەوە هاتوویتە من ناوم وەرزشەکەوە؟ دالیایە و لە خانەی تایکواندۆی سلێمانی لای مامۆستا شوانە تەمرین ئەکەم و بۆ یانەی چەمچەماڵ یاریمان کرد و سوپاسی کۆمپانیای بلاک پوڵ ئەکەم کە سپۆنسەری کردین لەوێ و من لە کۆی دوو یاری توانیم پلەی یەکەم بەدەست بێنم. ئەی سەرکەوتوو. دەستت خۆش بێت. کچەکان کەمترتان بەرکەوتووە یاری بەڵێ وایە؟ بەپێی کێشەکە بوو ئیتر بزانین چەند نەفەر بەرامبەرتەیە. تۆ لە کێشی چەند کیلۆیا بووی؟ 58. 58. بەڵێ. چیا تۆش هەر لە پەن تۆ لە 55. 55 بووی باشە. ماشەڵا هەردووکیان زۆر زۆر باشن لەم جۆرە وەرزشەیە بە حەزەکەم باسێکی جل و بەرگەکان بکەین باشە ئەم چیە ئەم پشتێنانە گۆڕانکاری بەسەرە بەچی؟ بەپێی ئاستی یاریزانەکەیە هەروەها ئێمە بەشێکی تری تایکواندۆمان هەیە کە پێڵێن تیکۆک ئەلەویا جۆرێکی تری تایکواندۆیە بەپێی ئەوە ئەتوانی پشتێن بگۆڕیت. ئێستا هی تۆ و دالیا جیاوازی هەیە؟ نا من و دالیا یەک شتین. بەس ئەمەی هەردووکیان ئارمان جیاوازە؟ ڕەشاوان. ئەو ئەو لێ یانی پلەیەک لە ئێمە نزمترە. پلەیەک ئەها نزمترە. کاتێ ئێوە هەڵئەبژێردرێن بۆ پاڵەوانێتییەکی لەم ئاستەیا بە پێی چییە؟ ئایا بۆ نمونە هەر لە نێو هەرێما ئێوە کۆمەڵە با بڵێین یاریتان ئەنجام داوە ئینجا دوای ئەم فلتێرانە هەڵبژێردراون یان بە پێی پشتێنەکانتانە بە پێی چییە؟ بۆ ئەم جارەیان داوایان کردبوو کە یاریزانەکان پشتێن ڕەش بن بەڵێ بە پێی پشتێن بوو یانی بە پێی هیچ شتێکی تر نەبوو پێشتر بە هیچ شتێکی ترا نەڕۆیشتبووین. تەنها تەمرینمان کرد و بەپێی پشتێن چوینە ئێ. باشە ئارمەند دایک و باوکت تا چەند لەگەڵتا بوون هانیان نای کە بەردەوام بی لەم وەرزشەیا؟ ئای زۆر یارمەتیان دام و مامۆستا شوانیش یارمەتی دام بۆی پلەی دووەم بەدەست بهێنم. باش باوکت زۆرتری بردی بۆ ڕاهێنانەکان یان چۆن؟ وەڵا هاو باوکم لەگەڵتا؟ زۆرتری بردم بۆیە. ئەی زۆر باشە. باش دانیا پێمان بڵێ وەکو کچێک خۆت چۆن باسی ئەم وەرزشە ئەکەی چون ئەم وەرزشە جوڵەی زۆرە تۆزێک لەوانەیە پێکانی زۆر تیا ڕووبا پێمان بڵێ ئەمە لەگەڵ ناسکی کچا تۆ چۆن ڕێکە خستوە؟ وەڵا کچ نابێ زۆر ناسک بێ من هەر لە مناڵیەوە ئەوە حەز و خولیای خۆم بووە ئەی ئافەرم ئا وزەیە بڵێ نابێ ناسک بی. حەز و خولیای خۆم بووە کە یاریزان بم و باوکیشم بووی بەدی هێنام ئاواتەکەم ئیتر هەوڵی زۆری لەگەڵ منیە تا گەشتمەتە ئەم ئاستە ئیشەڵا ئاستی بەرزتریش بەدەست دێنم. باشە تۆ لە دەستت چەند خۆش بێت. ساڵەییەوە ئەم وەرزشە ئەکەی؟ من لە نۆ ساڵی نۆ ساڵیەوە. ئەها کاتێ لە ماڵەوە وتت باوکت کاتە پێشوازی لێ کردیت و دەستی گرتی بردتی وایە؟ بەڵێ. باشە دەستخۆشی بۆ باوکت بۆ خانەوادەی هەرسێکتان چیە ئەم وەرزشە ئەبێ ڕاهێنانی باشی بۆ بکەیت چونکە لەوانەیە پێکانی تیابێ لەوانەیە ئازارت پێ بگات ئەمەش دایک و باوک زۆر جار ئەترسێ بە تایبەتی بۆ کچان کە ئێوە زۆر پێم خۆشە دالیار کچان نابێ بترسن چونکە تواناکانتان هیچ کەمتر نییە لە پیاوان و لە کوڕان تا چەند بۆت بۆ بۆ ماڵەوە ڕوون نەکردەوە کە ئێمە ئاوا ڕاهێنان نەکەین ئێوە مەترسن یانی ئێمە بە شێوازی ڕاهێنەرمان هەیە پێمان خۆشە ئەومان بۆ باس کەی. من سوپاسی دایکم و باوکم ئەکەم بەڕاستی ئەوان پاڵپشتمن هەروام باوکم بۆ خۆی یاریزانی تایکواندۆ بووە خۆی ئەزانێت چۆنە ئێمە وەرزش ئەکەین تەبعەن ئەو ئازار و شکان و ئەزێت بوونیشی تیا ئەبێت بەڵام هیچ کێشەیەکیان نییە ئەوان دایمە بیر ئەکەنەوە بگەین بە خەونەکەمان نەک ئەوەی کە ئازارمان ئازارمان بدرێت دوابکەوین. کاتێ تووشی پێکان ئەبی ئەچیتەوە ماڵەوە چیت پێ ئەڵێن چۆن هاوکاری دەبن؟ بەلایانەوە ناخۆشە بەڵام ناڵێن کۆڵ بە ئەڵێن هیچ نییە ئازارێکی بچووکە. لەگەڵت هاتبوون بۆ بەغدا یان دواتر خۆت بە تەلەفۆن پێیانە گوت؟ من باوکم لەگەڵما هاتبوو بەڵێ. زۆر باشە ئیشەڵڵا هەر بۆت بمێنن دواتریش لەش ئەگەر هاوکارانم بوێنێ هەردوو بڕوانامەکەی کارمەند و دالیاش لای ئێمەیە ئێمە پیرۆزبایان لێکەین با مافێکی ئەوانیش بەین گەر هاوکارانم ئەمە ئەردووکی تۆیە پلەی دوو ئەویش پلەی یەکەمی بەدەستهێناوە دەستان خۆش بێت بە هیوای سەرکەوتن ئارمەند بەردەوامە بی لەوەی کام ئاوە پلەی بەدەستهێنەوە ئەم جارە هەوڵەی کە یەکەم بیت بە هیوای هەمیشە سەرکەوتن. ئاوا بێدەنگ و ئارامی یان لە کاتی یاریەکانا نا بەم شێوەیە نیت ها؟ بەڵێ. ئەڵێم هەمیشە ئاوا ئارام و بێدەنگیت یان لە کاتی یاریەکانا نا پڕی لە ئێنێرجی؟ بڵێ یاری شتێکی کەیە. پێمان بڵێ یاریەکان چۆن بوویت قورس بوو؟ بەڵێ. وتت چوار یاریت ئەنجام داوە بەڵێ. لە چ کێشێک؟ لە 36. لە 36 کیلۆ. تۆ چەند سەعات لە ڕۆژا ڕاهێنانت ئەکرد ئارمان بۆی کە خۆت حازر ئێمەش هەر کەی؟ وەک ئەوان بووین لە سەعات سێوە تاکو دەی شەو تەمرینمان ئەکرد. بۆ دوو هەفتە؟ بەڵێ. زۆر باشە ئێمە دەستخۆشیتان لێکەین بە هیوای سەرکەوتن بە هیوای ئەوەی کە هەمیشە بتان بینینەوە کە بتوانن پلەی باش و باشتر بەدەست بێنن دووبارە سپاس بۆ ئێوە دەستان خۆش بێ ئێمە دڵخۆش بووین پێتان لەبەرئەوەی کە ئەو ئاستە باشەتان بەدەست هێناوە دووبارە سپاس.